سڵاو ڕێز بینەر و بیسەرێن هێژە ئەس دەژ بووە هەلبەستێکە کلاسیک بخوێنم هەلبەستە نالیە بناوی خەم دەخۆم گەر دەپرسی من لەبەر چی گەم دەخۆم من بەبرسی قەت مەزانە خەم دەخۆم ئاوی سوێری چاو و باری تاڵی لێو سوێر و تاڵی دەمدەم ژەمژەم دەخۆم تا سەری زولفت لەسەر ڕوو حەلقەدا من وەکو ماری سەر ئاگر خەم دەخۆم ئاوی کەوسەر تووشی سۆفی بێ کە من ئاوی عینسان یەعنی ماچی دەم دەخۆم من لە تەوری عالەم و دەوری فەلەک زەربی لازب زەخمی بێمەرهەم دەخۆم تاڵی بێیار و دیار و تارومار ئەڵقەمی چی ئەرقەمی چی سەم دەخۆم نەوعە ئینسانێ هەیە خەم قوتیە من خەمی خۆم و خەمی عالەم دەخۆم خەم دەڵێ نالی کە خەمخۆریم نەکە نائیلاجم من بەنی ئادەم دەخۆم